بینەرانی ئازیز لە هەرکوێکن سڵاوی ئێمەتان لێبێ و کاتتان باش. ئێوارەی سلێمانیتان پێشکەشەکەم بە میوانداری زۆر بەڕێز کاک یاداشت یوسف کە بەڕێزیان دەرهێنەرن. ئەمڕۆ قسە و باسەکەین لەسەر ئەزموونی کارە هونەریەکانی، بە هەمان شێوە قسە و باسەکەین لەسەر ئەو ئاستەنگیانەی کە دێنە بەردەم دەرهێنەرە گەنجەکانمان. کاک یاداشت بەخێر بێی. زۆر سپاس بەخێر. سپاس بۆ تۆش مەمنون زۆر سپاس بۆ دەرفەتی ئەمڕۆ بە ئێمە بەخشی. پێم خۆشە سەرەتا لەوە دەست پێکەم وەک ئاماژەشم پێکرد کە قسە و باسەکەین لەسەر ئەزموونی کارە هونەریەکانت پێم خۆشە لەوە دەست پێکەم بزانم ئەزموونی یەکەم کاری کاکە یاداشت بۆ کەی ئەگەڕێتەوە چۆن بوو ئەم بڕیارە لای تۆ دروست بوو پێش پرۆگرام باسی ئەوەت کرد کە خەریکی کاری تیجاریت پێم لەوانەیە باوکت ئەو کارەی هەڵبژاربێت چۆن بۆ بیرۆکەی کاری هونەری لای تۆ سەری هەڵا؟ زۆر سوپاس، سوپاس بۆ سەرجەم کارمەندانی تەلەفزیۆنی سلێمانی. سوپاس بۆ تۆش. پیرۆزبایی مانگی ڕەمەزانیش لە سەرجەم موسوڵمانانی جیهان و کوردستان ئەکەم. ڕۆژوو و تاقەتی هەموو لایەکتان قبوڵ بێ. ئامین ئیشەڵا. بە نیسبەت ئەوەی پرسیارەکەی جەنابت، چوونی پەیمان چوونی من بۆ پەیمانگەی هونەرە جوانەکان سەرەتا کە لە هەموومان لە تەلەفزیۆن و لە ئەو بابەتانە سەیری بوارێک ئەکەین هەر لە خۆمانەوە خولیایەکمان بۆی هەیە دیارە خولیاکەی من بۆ دوو بوار بوو یەکەمیان پێم وابوو ئەتوانم لە وەرزشا ئیشێکی باش بکەم بەڵام بۆی کێشەی تەندروستی وشتمەوە نەمتوانی و دوور کەوتمەوە دوایەوە خۆم بڕیارم ما کە بچمە پەیمانگای هونەرە جوانەکان. ڕاستی ڕێگر نەبوون ماڵی ئەمە لە بەردەمەوەی کە من وەکو هونەرمەند یاخود وەکو دەرهێنەر لە بوارەکەیا کار بکەم، بەڵام حەزیان ئەکرد لە بوارێکی تریشا، چونکە من تۆزە زیرەک بووم لە مەکتەب. سوپاس بۆ خوا باشترە. ئەیانویست لە بوارێکی تریشا بخوێنم و ئەم بوارەش بەردەوام بم، بەڵام خۆم هەر بڕیارمە بچمە پەیمانگا. سەرەتای دەستپێک پێش پەیمانگا لە ناو قوتابخانە و لە دەرەوە یانی چالاکیم هەبوو لەبەرەوەی خۆم هەستم ئەکرد ئەتوانم لەم بوارە کار بکەم چالاکیم هەبوو بەڵام من ڕێگەی ئەکادیمیەکەم هەڵبژارد لەبەرەوەی بتوانم لە ناو ئەکادیمیا پێگەیەک بۆ خۆم بگرم و بە ئەکادیمی لە بوارەکەی خۆم پێش بکەوم. زۆر باشە. سوپاس بۆ خوا توانیم بچمە ناو پەیمانگای هونەرە جوانەکان لە بەشی شانۆ 5 ساڵ لەوێ قوتابی بووم. لە قۆناغی سێ بوارەکان جیا ئەکرێتەوە لە قۆناغی سێمە من چوومە بواری دەرهێنان لێرەوە من سوپاسی مامۆستا گۆرانی عەلی کەریم بکەم کە لەوێ ئەو مامۆستای دەرهێنانی من بوو هەتا پێشوی بشتمە دەرهێنان لە بواری نواندنیش دووبارە منی هەڵبژارد نواندنمان کرد لەگەڵ کونسوڵخانەی بەریتانیا لەگەڵ کونسوڵخانەی بەریتانیا چالاکیەکی گەورەمان ئەنجامما لە هۆتێل گراند ملنیۆم لەوێ من ڕۆڵی سەرەکی پێیان دوایەوە لە قۆناغی سێیەم دووبارە هاوکارم بوو بۆ بواری دەرهێنان لەوێوە ئیتر چۆن ئەڵێی کاروانی دەرهێنانی من دەستی پێکرد و دەستم کرد بە کارە هونەریەکانم. زیاتر خۆت لە کاری دەرهێنان ئەبینیەوە بۆیە ئەوەت هەڵبژارد؟ خۆی ئەڵێ ئەبێ دەرهێنەر نواندن بزانێ من ناڵێم نایزانم بەڵام هەستم ئەکرد کەسێکی تر ئەتوانێ باشتر لە من بیکا. ئەو عەقڵیەتەم هەڵبژارد کە ئەبێ بگونجێی لەگەڵ بوارەکە، هەرچەنە خۆشم هەر لە سەرەتاوە بڕیارم مابوو لە دەرهێنان کار بکەم، بۆیە زیاتر گرنگیم ما بە دەرهێنان و نووسین و یانی ئەو بابەتانە باشتر بووم، بۆیە بڕیارم ما بچمە ئەوێ. خۆی کارێکی زۆر باشت کردووە، چونکە بەداخەوە هەنێک لە ئەو کەسانەی کە حەزەکەن ببن بە ئەکتەر لەوانەیە چەند تەجروبەیەک بکەن بەڵام سەرکەوتوو نەبن، بەڵام هەر واز ناهێنن، بەڵام بواری هونەری بواری بوارێکی زۆر فراوانە مەسەلەن ئەتوانی لە کۆمەڵێک شتا خۆت ببینیتەوە مەرج نییە بۆ نمونە لە کاری نواندنا بێ وەکو تۆ بۆ نمونە ئەتوانی لە دەرهێنانا خۆت هەندێک کەسی تریشمان هەیە بە خۆشحاڵیەوە ئێستا لە بوارەکانی تر کارەکا خۆ کاری هەر هونەریشە مەسەلەن مەیکەپ کردن بە جۆرێک مەیکەپت بۆکا کە هەستەکەی ئەم مەیکەپە لە کوالێتێکی زۆر بەرزایە گەر کەسێک نەیبینێت ئەڵێ ئەمە لەوانەیە ئیشێکی گەنجێکی کورد نەبێ یاخود دیکۆر بواری دیکۆر دانان و سینۆگرافیا هەندێک جل و بەرگ ئێکسسوارات ئەمانە هەمووی بەشێکە لە دابەشکردنی میوزیک ئێستا ئەمە بەعزی حاڵەتمان هەیە من چوومەتە کۆمەڵێک نمایش لە نمایشەکەم نەپرسیوە وتومە باشە و کێ تەنفیزی ئەو دیکۆرە ئەکا کێ جێبەجێکاری ئەو دیکۆرە و ئەو ڕووناکییە یانی ڕووناکیەکە لە ئاستێکی زۆر لاوازە بۆ هەنێ کات، هەنێ کاتیش ئەوەنە لە ئاستێکی بەرزا بووە، من خۆم چووم بێ لەوەی کە دەستخۆشیم لە ستافەکە کردووە، دەستخۆشیم لەوەش کردووە کە ڕووناکیەکەی جێبەجێ کردووە. ئەمانە بەهرەن، یانی بە کەسێکی، ناڵێم بە کەسێکی ئاسایی ناکرێت، بەڵام. باوەڕکە سەلیقەی ئەوێت، سەلیقەی ئەوێت، یانی بۆی ئیشەکە بە تەواوەتی جێبەجێ بێ سەلیقەی ئەوێت، ئەبێ بزانی چۆن جێبەجێکەی ئەو بوارە. بۆ یانی من تەییدی قسەکەی جەنابت ئەکەم، خەڵک هەیە ئەتوانێت زۆر بە باشتر لە هەنێ بواری ترا جێگەی خۆی بکاتەوە، با ئەو شوێنە چۆڵ کەین بەو کەسە، یانی من لە نواندن باش نیم، کەسێکی تر هەیە لە من باشترە، با ئەو کەسە بێتە پێشەوە. تاقی بکەرەوە ئەگەر زانیت سەرکەوتوو نی زۆر شتێکی ئاساییە، یانی لای ئێمە بەداخەوە یانی ئەگەر دەست بەینە شتێکەوە ئەبێ هەر سەرکەوتوو بین تیایا دوایی ئەبێ ئەڵێ وەڵا عەیبە من بۆ نمونە حەیام چوو یان نابێت یان بۆ نا بۆ من سەرکەوتوو نابم تیانی ئەمە شتێکی ئیعتیادیە تر ئەمە دەرفەتێکە بۆت گونجا بەڵام سەرکەوتوو نەبووی تیایا لەوانە لە شتێکی ترا زۆر زۆر سەرکەوتوو تر بیت. خۆی هەر لەسەر ئەو بابەتە شتێک هەیە ئەڵێ نازانم یان نەزانین هەر بەشێکە لە زانین. تۆ گەر بڵێی نایزانم زۆر باشترە لەوەی کە بە خراپی بیکەی. تەواو یەک جار خۆت بە دەمی خۆت ئەڵێی من ناتوانم ئەمە بکەم. ئێ قەیچێکە کە ناتوانیت لە بوارێکی ترا تاقی بکەرەوە. من چەند جار کارەکتەر هەبووە وەرم گرتووە هەوڵیشم بۆ یاوە بەڵام نەمتوانیوە بیکەم. وتم من ناتوانم ئەم کارەکتەرەکەم. بۆی هەم ئەزموونی پێشووتری خۆم نیشانەیەکی پرسیار نەچێتە سەری و هەم ئیشێکی خراپ نەکەم بچێتە سەر کارەکانی ترم. حەزت لە کاری نواندن نیە وە هەر یەکسەر ئەڵێی ناتوانم یاخود مەسەلەن تەجروبەت کردووە بەڵام ئیسە باسی ئەوەت کرد کە نواندنیشت کرد و زۆر سەرکەوتوو بوویت؟ پەشێو خان، ئەزموون کردن شتێکی باشە. ئێمە لە کاتی سەردەمی ئەوەی کە کۆرۆنا و کەرەنتینە دەستی پێکرد کارێکمان کرد بۆ خۆپاراستن لە کۆڤید 19. بەلێ دەستان خۆش بێ ئیشێکی باشتان کردوە. هەر لە social media بڵاومان کردەوە بۆی خەڵک وشیار بێتەوە لەو بوارە و یانی تێبگا ئێمە بە شێوازێکی هونەری کردمان سیناریۆیەک هەبوو خوێندمەوە سیناریۆکە وا دانرابوو کە هەر کارەکتەرێک بێ کچ بێ کوڕ بێ یان مناڵ بێ ئەو کارەکتەرە وەرگرێ کە خوێندمەوە وتم من ئەو کارەکتەرە ئەکەم هەموو برادەرانی کە لەگەڵمانە ئیشیان ئەکرد وتیان کاکە تۆ وتم بەڵێ من ئەیکەم. پێیان سەیر بوو هەتا ڕۆژەی تەسویرەکەش تۆزێ چۆن بۆ بڕیارت لە این بوو؟ لەبەرئەوەی هەستم ئەکرد وەکو هونەرمەند زەڕورە لەو کاتە ئیشە بکەم بۆ کۆڤید 19 یانی بۆ ئەو بوارە کە لە هەموو جیهان بەتەئکید. بەدەستیەوە ئەناڵێنێ گەر ئیشێکی خراپیش بێ لە ئاستێکی باشیشا نەبێ من زەڕورە بۆ مێژووی کاری هونەریم لەو کاتەیا کارێکم هەبێ. دەست خۆش. سوپاست دەکەم بڕیارم ما بیکەم وەکە کردیشم دوای ئەو کارەمان بردە چەند شوێنێک یەکێک لەوانە پارێزگاری سلێمانی بینی دەستخۆشی تەواوی لە کار ستافی کارەکە کرد و من خۆم نەچووم بەڕاستی بۆ کاتێک کە جەنابی پارێزگار سەیری ئیشەکەی کرد و بەڵام هەر لە دوای تەواوبوونی ڤیدیۆکە وتمی ئەو کوڕە کێیە کە ئەو نواندنەکە وتمیان هەر قوتابیەکی ناو پەیمانگای هونەرە جوانەکانە. یانی لای خۆشی شیعری کردبوو. بەڵێ ئەم توانی بەرجەستەی کەم بەڕاستی ئەم توانی بەرجەستەی کەم بۆیە بڕ خۆم بڕیارم ما حەز نییە مەسەلە هەنێ ئیژێ زەروریەتێ هەنێ ئیژێ هەم زەروریەتە ئەگەر بشزانیت و بتوانی بەرجەستەی کارەکتەرەکەکەی لەوانەیە غەدرێک لە خۆت بکەی نەیکەی بەڵام ئەگەر نەتوانیت و بیکەی دووبارە هەر غەدرێکی ترە هەر لە خۆت یەکەیت و لە مێژوو ئیشکردنەکانیشت. زۆر ڕاستە دەستت خۆش بێ سەرکەوتوو بی لە هەر بوارێکدا بێ گرنگ ئەوەیە تۆ ئیشت خۆتەکەیت و جێپەنجەت دیارە هیوادارم سەرکەوتوبی. باسی ئەوت کرد کە پێش ئەوەی بچیتە پەیمانگا بۆ نمونە سەیری تەلەفزیۆنت کردووە بە هەنێ ئیش سەرسام بووی حەزت کردووە لە بوارە کار بکەی بزانم بە کێ سەرسام بوویت کێ بوو مەسەلەن ئەو کەسەی کە وای لە تۆ کرد کە ئەو ڕێگایە بگری لە بواری بۆ نمونە نواندن و کاری فیلم و ئەوانە. بەڕاستی ڕێزم هەیە بۆ هەموو ئەو کەسانەی کە لە بواری هونەریا کارەکەن چ لە کوردستان چ ئەوانەی کە بە ڕۆژێکیش یەکتریمان نەبینیوە شتێکی تایبەت نەبوو کە بڵێم ئەو کارەکتەرە بۆ من کاریگەری تەواوی هەبووە لەسەر من بەڵام وەکو بوار حەزم لێی بووە. وەکو بوار حەزم لێی بووە. ئێستا ئەگەر ئەو پرسیارەی تۆ دووبارە بگێڕمەوە سەر ئەو بوارەی کە پێشووتر حەزم لێی بووە، بواری وەرزش، زۆر سەرسام بووم بە ڕاهێنەری تۆپی پێ، نازانم ئەگەر شارەزایت هەبێ یان نا، ئەوانەی. هیچ لە وەرزش نازانم، عادەتەن کوڕانی زیاتر حەزیان لە وەرزشە. کارەکتەرێک هەیە ڕاهێنەری تۆپی پێ ناوی مۆرینۆیە. مۆر ئەیناسم بەس. زۆر زۆر سەرسامی ئەو پیاوەم، یانی باوەڕ ناکەی کە چەندێک سەرسامی ئەو پیاوەم. لەوانەیە مەسەلەن حەزم کردبێ figure ێکی دیار بم وەکو مۆرینۆ یان حەزم لێ ببێ وەکو هەر کارەکتەرێک کە لەناو دراما و فیلمەکانە هەن figure ێکی دیار بووم ئەگەر نا وەکو کاریگەری و تەسیرات ناکاریگەر و تەسیراتی هیچ کەسێک ئەمە ئەوە نییە بڵێم. خوا نەخواست من ئەوە کە بڵێم کەسم بەدڵ نیە بەس تەئسیرات نەبووە لەسەرم بڵێم لەبەر خاتری ئەو خۆ شتێکت تیا بووە کە حەزت کردووە برەوی پێ بەی ئەوە باشترین شتە هەمیشە لای ئێمە گلەیی ئەوە ئەکرێ کە ئەو کەسانەی کە تازە پێیەگەن هەمیشە شتەکانیان کۆپیە بەڵام ئەگەر تۆ شتەکە خۆت لە نیەتی خۆتا بێت ئەتوانی زیاتر تازەکەریشی بۆ بکەی شتی تازە بێنیتە بەرهەم پێم خۆشە باسێکی ئەتروحەکەتمان بۆ بکەی بە ناوی دایکە ئازا هەڵە نەبم باسێکی ئەتروحەکەتمان بۆ بکە پلەی یەکەمیت بەدەست هێناوە بزانم چەند ئەکتەر بەشدار بوون لەگەڵ تۆیا ماوەی چەند ئێوە ئیشتان لەسەر کردووە تر پێم خۆشە بە عام باسێکی بکەی. کارنامەی دەرچوونەکەی من لە دوا قۆناغی پەیمانگا هەر دەقەکە دەقێکی قورسە بەڕاستی لەناو دەقەکە زیاتر لە دەقێکی بیانیە. بەڵێ دەقێکی ئەڵمانیە نووسینی بیرتۆڵ برێشتی ئەڵمانیە وەرگێرانی مامۆستا کەریم پەرەنگە ئەوەی کە من کارم لەسەر کرد بە وەرگێرانی تریش هەیە دەقێکی زۆر قورسە بەڕاستی یانی هەر هەم لە ڕووی خوێندنەوە بۆ تێگەیشتن قورسە چ جا تۆ بیکەی بە بینراو بۆی خەڵک لێت تێ بگا. چۆن بوو یەکسەر بە یەکەم کارت بۆ نموونە باوەڕکە دەقی ترم نەخوێندەوە یانی. دەستت بۆ ئەو دەقە قورسە بوو کە خۆت وەکوو دەرهێنەرێک ئەڵێی دەقێکی قورسە. دائیمەن حەزم لەو شتانە بوو کە قورسترن یانی حەزم لە ئیشی ئاسان نەبوو ئاسان بە دەستەوە بێت و چوزانم هەر بە ئاسانی یەکسەر بیکەیتە سەر stage. دەقەکە کە لەگەڵ مامۆستاکانا کەوتمە گفتوگۆ کردن لەگەڵیان وتم من ئەو دەقە ئەکەم. زۆریان لا سەیر بوو هەنێک مامۆستا ئەیان وت جا دڵنیای ئەتوانی ئەو دەقە بکەی؟ ئەیانزانی یانی توانای منیان ئەزانی بەڵام باوەڕکە لە ئاستی پەیمانگا و قوتابی زۆر قورسە هەتا لیژنەی کە هاتن هەڵسەنگاندنیان بۆ کارەکەی من کە وتیان تۆ خۆ دەورە نەبینیەوە ئیتر نەوەڵا کێشەو نەبووە ها؟ نەوەڵا ئەو ئەکتەرەی کە ڕۆڵی سەرەکیشی بینی لاڤین خان بوو دایمەن شەڕمان بوو یعنی ڕۆژ نەبوو زرمەی دەرگا نێت ئەو بچێتە دەرەوە یان من بڕۆمە دەرەوە لەبەرەوەی دەقەکە زۆر قورس بوو بڕیارمە ئەو دەقە بکەم زیاتر لە 25 قوتابی ناو پەیمانگا لەو دەقە بەشدار بوو. جا بۆ لاڤینت هەڵبژارد بۆ ئەو دەورە ئەو دەورە ڕەئیس سەرەکیە؟ زۆر گونجاو بوو بەلای منەوە لەبەر ئەوەی لاڤین هەم لە ڕووی figure هەم لە ڕووی ئەوەی کە توانا و ئیشکردنەکانی پێشووتریم بینی بوو زۆر قورس بوو یانی ڕۆژ یەکەم کە تەلەفۆنم بۆ کرد وتم لاڤین تۆم هەڵبژاردووە بۆ کارەکتەرە یەکسەر وتی بەڕاستە وتم بەڵێ تۆم هەڵبژاردووە بەس دەق حیوارە زۆر زۆر هەیە لاڤین ئەبێ هەمووشی لەبەر کەی وتی هەمووی لەبەر ئەکەم بەڵام زۆر قورس نییە ئەو ئیشە وتم نا کەسی تر پێی نەوتوی بۆ ئیش وتی بەڕۆڵا بەڵام ئەگەر ئەوە هەبێ ئەمەی تۆ ئەکەم وتومە چێژ زووتر پێم بڵێ و دەقم بۆ بێنێ ئەو دەقەی ئەو کەسە ئەکەم بەڵام سوپاس بۆ خوا توانیمان سەرکەوتوو بین 25 قوتابی ناو پەیمانگا لەگەڵمان بەشدار بوو ئەوەی کە لەگەڵ منا بەشدار بووبێ لە ئەو کارەیە لە تاقیکردنەوەی کۆتایی ساڵی پراکتیک بەر لێخۆشبوون کەوت و تاقیکردنەوەی نەکرد و یانی بە نمرەی باشیش بەر لێخۆشبوون کەوت. کەسیان کۆتایی ساڵ ئیمتیحانی یانی عەمەلیان نەکرد بە عەمەلی نەچوونە ناو ئیمتیحانەوە و سوپاس بۆ خوا ئەنجامێکی باشیشی بەدەستهێنا ڕاستەوخۆ هەڵبژێررایە بۆ فیستیڤاڵی پەیمانگا بۆ ئەو ساڵە دوو جار یانی نمایش کرایەوە هەر دوو جارەکە بینەر لەناو قاعەکە لەناو هۆڵەکە لە قەراغ و لەسەر قادرمەکان دانیشتبوون هیچ شوێنێک نەمابوو بۆ بینەر هەتا خێزانی خۆم یانی خێزانەکەی خۆم کە هاتبوون لەسەر بەخوا و قەراغ و شتە دانیشتبووم وتم وەڵای شوێن نیە لە کوێ داتاننێم یانی سوپاس بەخوا ئەنجامێکی زۆر باشمان بەدەست هێنا. زۆر باشە تر قوتابیەکان وتویانە خۆزگە هەموو ساڵە ئیشێکی وایە کردبووی مەعفو بووینایە ها؟ ساڵەکانی ئایندە خۆیان تەلەفۆنیان بۆ کردم ئەیانوت خۆزگە ئەم ئیشە لە ئەمساڵا بووایە وتم وەڵا هەوە ناکرێ هەموو ساڵێ هەر ئەم ئیشە بێ وایە تر ئێستەش خۆتان و یانی شانس. سوپاس بۆ مامۆستا سۆران ئەکرەم بەگ ڕێزمان هەیە بۆ کاک زۆر سۆران. سوپاس ئێمەش ڕێزمان هەیە خۆی پەیوەندی پیوە کردم وتی هەر کاتێک ویستت وێنەیەک بێنە وێنەیەکی کارنامەی دەرچوونەکەت لەبەرەوەی هەڵی واسین لە وەکو مێژووکی ناو پەیمانگا مامۆستا ئالان هادی کە سەرپەرشتی کارەکەی منیە کرد وتی پێم خۆشە ئەو گالیسکەی کە لە ناو ئیشەکەیا هەیە دووبارە بێنی لە شوێنێکی پەیمانگا دایبنێی. وەکو نمونەیەکی بەڵێ جوان. وەکو نمونەیەک وەکو مێژووکی کارکردن یانی باوەڕکە لە ئاستی مامۆستاکانیش زۆر زۆر جێگەی دەستخۆشی بوو یانی زۆر باشە. زۆر بە کوالێتیکی بەرز توانیمان ئەنجامی بەین ماوەی پڕۆڤەکردنیشمان هەر ستاندارد لە ناو پەیمانگا 40 بۆ 45 ڕۆژە. یانی ئەبێ لەو کاتە تۆ بتوانین نمایشەکەت پیشانی لیژنە بەیت، لیژنە بڕیاری خۆی لەسەر ئەیات و دوای ئەوە نمایش ئەکرێ. زۆر باشە دەستت خۆش بێت سەرکەوتوو بن بۆ خۆت و ستافە جوانەی کە ئەو ئیشەتان کردووە. کاک یاداش هەمیشە زۆربەی ئەکتەرەکان ئەم قسەیە ئەکەن بۆ نمونە حەزەکەن کە لە دەورێک ئەبین کە ئیشێکەکەن کە سیناریۆیەک یەتە بەردەمیان پێیان خۆشە بۆ نمونە ئەو کەسێک کە کاری لەگەڵا ئەکرد هەم ئەکتەر هەم دەرهێنەر مەسەلەن بزانن کێیە مەسەلەن بزان background ی ئەو کەسە کێیە ئەو کارانی پێشووتر کردوێتی کێیە یعنی پێیان خۆشە مەسەلەن بزانن کێیە ئەو کەسەی ئیشی لەگەڵاکەن تۆ خۆت وەکو ئەوان وەکو ئەکتەرێک تۆ خۆت وەکو دەرهێنەرێک پێت خۆشە بزانی مەسەلەن background ی ئەکتەرەکان بزانی یاخود مەرجت بۆ هەنێ ئەکتەر هەیە کاریان لەگەڵاکەی یا کاریان لەگەڵا نەکەی پێت خۆشە ئەوانە ئەنی مەرجی پەشێوخان دەرهێنەرێک کە بیەوێ بە ستاندارد کار بکە بە ستاندارد ئەبێ پێشووتر چەند نمایشێکی ئەو کەسەی بینی بێ ئەگەر نەشی بینیبێت ئەبێت مەسەلەن هاوڕێیەکی دەرهێنەری تری هەیە ڕاوێژی لەگەڵا بکات بزانێت توانای ئەم ئەکتەرە چەنە یانی ناکرێت مەسەلەن ئیمکانیەتەکەی نەوعێک بێت و بە نەوعێکی تر بیری لێ بکەیتەوە من بۆ هەموو کارەکانم بەم کارای کە بڕیاریشە لەم کۆتایانە ئەنجامی بەم بینەری زۆربەی کارەکانی ئەو ئەکتەرانە بووم کە هەڵم بژاردووە نەک ئەکتەرەکان. کارنامەی دەرچوونی قوتابیانی بەشی مۆسیقای ناو پەیمانگەی هونەرە جوانەکان هەبوو. بینیومە، یانی ئەگەر خۆشم نەچووبم بە ڤیدیۆ سەیری ژەنینی ئامێرەکانم کردووە. یانی ئەبێت مستەواکەی بزانیت، یانی دەرهێنەر وەکو خۆی مستەواکەی بزانێت. دوای ئەوە کە توانای ئەو کەسەت زانی دوای ئەوە مەرجی بۆ دابنێی. تۆ ناکرێ یانی توانای نەزانی تۆ لە خۆتەوە بڵێی مەرجی من ئەوەیە لەم کارەکتەرە ئاوا بیت و ئاوا بیت و ئاوا بیت. نابێ بە یەکێک لە ئاستەنگیەکان بۆ بەردەم ئێوەی دەرهێنەر ئەو خاڵە؟ بە تەئکید ئاستەنگە بە تەئکید چونکە هەندێک کەس هەندێک لە ئەو قوتابیانەی کە دەرچووی پەیمانگا بوون دوای پەیمانگا دابڕێن یان با هەنێکی تریان بەر کۆمەڵێک ئەزموونی خراپ ئەکەون ئەو توانا باشەیان ئەپوکێتەوە بۆیە ئەرکی دەرهێنەرە ئەگەر ئەکتەرێکی هەڵبژارد ئەکتەرێکی تا ڕاددەیەک باش بوو ئەگەر مستەواکەی باشە بیکات بە زۆر باشتر. زۆر باشە. ئەگەر زۆر باشتر بۆ بێ بیگەێنێتە ئاستی نایاب یانی ناکرێت تۆ مستەواکەی دابەزێنی بۆ خوارەوە من قوتابیم لەگەڵا بووە قۆناغی پێنج بووە قۆناغی پێنجی پەیمانگەی هونەرە جوانەکان بووە وتومە کارەکتەرەکەی تۆ لەلای من ئەلم خەتە ئەڕۆی بەو خەتە وتویەتی زۆر کەمە وتم بەخوا من لای منەوە نێ ئەگە بە دڵتە ئەوە با بیکەین ئەگە بە دڵیشت نییە ئەوە لەوانەیە دەرێنەرەکانی تر کارەکتەرێکی بۆ تۆ باشتریان دانابێت بەڵام دوایی کە چووە بیری کردوەتەوە وتویەتی ئەمە بکەم باشترە وەک لەوەی ئەوە بکەم چونکە من ئەمزانی ناتوانێت مەسەلەن بۆ ماوەی 20 خولەک لەسەر stage بمێنێتەوە ئەمە هەم کێشە بۆ خۆی دروست ئەکا هەم کێشە بۆ من دروست ئەکا. ئەوە لە دوای دەرچوونیشی بەداخەوە بەداخەوە ئەمە زۆرێک لە هونەرمەندەکان باس لەوە ئەکەن کە پەیمانگای هونەرە جوانەکان با نەبێت بۆ بە شوێنێک کە بەس مامۆستا تاین بێت یانی دوای دەرچوونەکە یانی هونەرمەند جیا بکرێتەوە وەک لەوەی کە یەکێ بیەوێ بە مامۆستا جیایە یەکێ بیەوێت ببێ بە هونەرمەند جیایە تۆ چیت هەیە بۆ ئەوە؟ یانی سا خۆتان تەخەروجت کردووە بۆ نمونە هیچ نەبێ 20 بۆ 25 قوتابی لە پۆلێکا بوون کە تەخەروجتان کردووە لەوانەیە لەو 20 بۆ 25 لەوانەیە پێنجی بتوانێ ببێ بە ئەکتەرێکی باش پێنجی بتوانێ ئیش بکا بیستەکەی تری تەنها یانی لەوانەشە وانەبێ بەڵام ئەوەی کە بینیومانە چەند ساڵێکە بەس بەس بۆ بەدەستهێنانی بڕوانامەیە بەداخەوە. من دائیمەن ئەڵێم ئەگەر لەناو پەیمانگا کە دانیشتووین خۆمان لە بەینی خۆمان قسەمان کردووە ئەوەی کە وتبێتی هاتبم ببم بە مامۆستا من پێم وتووە ئەگەر ئەشتەوێ ببی بە مامۆستا مامۆستایەکی باش ئەتوانێت ئەکتەرێکی باش دروست بکات. وایە. ئێ باشە تۆ گەر ئەشتەوێ ببی بە مامۆستا ببە مامۆستا بەڵام لە بوارەکەیا خزمەت بکە وە ئەگەر ئەشتەوێ ببی بە ئەکتەر هەر دووبارە لە بوارەکەیا خزمەت بکە ڕاستەوخۆ خۆت ئیتر بە سیستمێکی ئۆتۆماتیکی خەڵک پێ دەڵێن مامۆستا بەڵام بەداخەوە تێکەڵ بۆ بوارەکە ینی هیوایە هەر بۆ بڕوانامەکەیە تو ئەگەڕێتەوە ینی من کە ئەم فترەیە casting مەکرد بۆ cast ەکەی خۆم بیرمە کردەوە لەوانەی کە لەگەڵ خۆمانان. هیچ زۆربەیان بەردەوام نین و دابڕاون. بەداخەوە. یەعنی بەداخەوە سەیرمە کرد سەیری ڕەسمەکانمە کرد ئەگەڕام. وا لێ ناوی نیوەیان لە بیرەکەی نایان بینی لە هیچ شوێنە نە لە شانۆگەریە بۆ نمونە. بەداخەوە لەوانەیە نە لە ئیشێکە. هینی وەزعی ژیانی خۆیان وایان لێ بکات دوور بکەونەوە هەنێکی تریشیان بە ئەنقەست خۆیان دوورەخەنەوە و هەنێکی تریشیان خۆشحاڵانە و خۆشبەختانە ئێستا کارەکەن یانی لە بوارەکەی خۆیانە کارەکەن لە نواندنا لە دیزاینا لە هەر بوارێ خۆیان بیانەوێ کارەکەن بەڵام ئەمە تێکەڵ بوونێکی زۆر ناخۆشە هیوادارم بتوان خۆیان یەکلایی بکەن و ئەوانەی کە لە ئایندەیا ئێنە ناو پەیمانگەی هونەرە جوانەکان ئایانەوێ ببن بە مامۆستا و ئەگەر ئەیانەوێ ببن بە مامۆستا لە بوارەکەیا کار بکەن بۆی هونەرمەندی باش دروست بکەن زۆر ڕاستە. تۆ توانی هەر لەو قوتابخانەی کە مامۆستای لێیت خوێندکارێکە قوتابیەکە توانایەکی باشی هەیە دروستی بکەی دروستی بکەیت و ڕێگەکەی ڕاستەکەی پیشان دەی بەرەو پەیمانگا بڕۆ. زۆر ڕاستە کاکە یاداش باستێکی فیلمی کورتە فیلمی مردن باسێکی و کورتە فیلمم بۆ بکە بزانم ئەگەر پێت خۆش بێت ناوەڕۆکەکەی باس لە چیەکە ساڵی چەند بەرهەم هاتووە ئەونی ئاگادار بم کۆمەڵە خەڵاتی باشی لەسەر وەرگرتووە. سوپاست دەکەم کورتە فیلمی مردن کاری سیناریۆ دەرهێنانی خۆمە ساڵی 2018 لە کۆتایی 2018 بڕیارم دەست بکەم بەو نووسینەوەی ئەو خەیاڵی کە لە مێشکمایە سەبارەت بەو فیلمە نووسیمەوە و کارکتەرێک یەک کارکتەری سەرەکیم هەبوو و ئەوانی تر پاڵپشتی نمایشەکە بوون ئەو کارکتەرانی تر بە گشتی باز لە مردنەکە چونکە من ئایدیایەکی جیاوازم هەبوو بۆ مردن لەو تەمەنە واشم ویست وەکو گەنج قوتابی بووی ئەو کاتە؟ بەڵێ ئەمویست وەکو گەنجێکی کورد لەم تەمەنە ئایدیای خۆم بەرامبەر مردن بڵێم و توانیم بیکەم بە وێنە هەرچەنە ئاستەنگێکی زۆریش دروست بوو بۆم کردم بە وێنە و دوای ئەوە کاری مۆنتاژمان بۆ ئەنجامما و پێشکەشی چەند فیستیڤاڵێکمان کرد تا ڕادەیەکی زۆر لە ئەنجامەکەی ڕازیم. چونکە هەندێک لەو لیژنانەی کە کارەکەیان بینیبوو بە زۆر سەرسوڕمانەوە سەریان سوڕمابوو کە ئەو کارە بەو جۆرە کامێرایە ئەنجام دراوە، بەو جۆرە light و بەو جۆرە تەکنیکە ئەنجام دراوە. یانی کە یانی یەکێک لە لیژنەکان پەیوەندی پێوە کردم وتم من بەو کامێرەیە ئەنجامم ماوە. پێی سەیر بوو. وتی توانی هینم بۆ بنێری backstage ی کارەکەم بۆ بنێری بزانم بەو کامێرەیە. وتم وەڵا دوانت بۆ نێرم. بۆم نارد. زۆر زۆر لای سەیر بوو چونکە بە ئیمکانیەتێکی مەعنەوی وا ئیشمان لەسەر کردبوو قوتی گەنجەکە کە تەسەور ناکرا بە ئەو ئیشانە کرابێ لێرەوە من زۆر سوپاسی ئەو ستافە بکەم کە توانیان بەو شێوازە باشە کار لەسەر ئەوە بکەم بە نمونە بە جەنابت بڵێم ستاندمان نەبوو بۆ light ەکان ستاندمان نەبوو backstage مان هەیە لێرەوە سوپاسی کاک لازیۆ و کاک ڕەهێنەکەم یانی ئاوا وەستاون بە پێوە ئەو حەجمە light انەیان گرتووە بۆ ناو دیمەنەکە. ئەمە دیمەنێکمان هەبوو لە ناو سوپاست دەکەم لە ناو گۆڕا بوو یانی ئەبوو بە کۆمەڵێک تەکنیک و ئامێری سینەمای ئەم دیمەنە ئەنجام بدرێ. بەداخەوە. نەمانەتوانی ئەو سیستمە جێبەجێ کەین. کاک دلۆڤان و کاک برژوێن چوونە ناو گۆڕەکەوە. ئەبوو لە دەرەوە خۆڵ هەڵدرێ بۆ ناو گۆڕەکە. ئێ باشە خۆ ئەوانەی لە خوارەوەن یانی بەریان ئەکەوێت و عەزێتیان ئەبێ. یەک پەڕۆی ئیعتیادیمان نا بە سەریانا لەبەرئەوەی ڕاستەوخۆ بەریان ئەکەوێ. دوای ئەوە ئیتر هەموویمان هەڵا یانی هەموو گڵ و خۆڵ و شتەمان هەڵا بۆ ناو گۆڕەکە. کە هاتنە دەرەوە هەموو گیانیان خۆڵ بوو. هاتینە دەرەوە وتی بەخوا تۆ دەرهێنەرێکی زۆر بێ ویژدانی. نا مەسەلە ویژدانیەکە نیە بەڵام تۆش حەزت دەکرد مەسەلەن شتێک باشتر هەبوایە لەبەر دەستتا. حەزمە کرد بەڵێ. لە ڕووی تەکنیکیشەوە ئەمەش یەکێک نیە لە ئاستەنگیەکانی بەردەم ئێوەی دەرهێنەر بەتایبەت ئێوەی گەنج کە ئێوە تازە دەستان کردووە بەم کارە لەوانەیە لە ڕووی مادیەوە توانای ئەوەتان نەبێ هەنێک مەسەلەن لە ڕووی تەکنیکی و ئیشەکان بێنە بەردەم خۆتان من لە کامێرە ئێستا بەکرێ ئینارەیە بەکرێ بۆ نمونە ئەمانە لەوانەیە توانای ئەوەتان نەبێ. بە تەئکید یانی ئەگەر بۆ ئێمەش لەوانەیە بۆ بەعزێک کەس بۆ هەنێک کەس کێشەیەکی ئەوتۆ نەبێ بەڵام ئێمە گەنجمان هەیە لە مستەوای زۆر باشایە یانی سیناریۆی زۆر باشی هەیە فیلمەکەی خەڵاتی زۆر باشی بەدەستهێناوە بەڵام ئێستا لەبەرئەوەی کێشەی دارایی هەیە ناتوانێت بەرهەمی زیاتر پێشکەش بکات ناتوانێت یانی لە قۆناغێکا وەستاوە بەڵام بە جوهدی خۆی یانی هەوڵ ئایا بە کۆمەڵێ تەکنیک. ئیشەکانی جێبەجێ بکا، سوپاس کە ئەتوانێ بەردەوام بێ. زۆر باشە پێم خۆشە باسێکی نوێترین کارت بکەی کە شانۆگەریەکە لەناو پەیمانگا ئەنجامی ئێن ناوی چییە ئیشەڵاکەی عەرزەکرێت چەند ئەکتەر بەشدارە لەگەڵتانە؟ شانۆیی گۆرانیەکان دووبارە هەر نووسین و دەرهێنانی خۆمە باشە. لەناو پەیمانگەی هونەرە جوانەکان بە سوپاسەوە کە هەموو پشتگیریە کراوین کە ئەم کارە ئەنجام بدەین. بەڵێ لەلای بەڕێوەبەری گشتی پەیمانگا و سەرۆکی هەموو بەشەکانی ناو پەیمانگا و یاریدەدەری بەڕێوەبەرانی پەیمانگا بە سوپاسەوە کە توانیویانە شوێنی پرۆڤە و شوێنی نمایش و هەموو ئەوانەی هەموو ئەو ئیمکانیەتانەی کە لەبەردەم پەیمانگای هونەرە جوانەکان هەیە بۆمان دابین بکەن. بڕیار وایە ئێمە ئێستا لە کاتی دروستکردنی نمایشەکەمانین و لە کاتی پرۆڤەکردنی نمایشەکەمانین. بڕیار وایە لە دوای مانگی ڕەمەزان و بۆنەی جەژن ئێمە دەست بکەین بە دانانی دیکۆری ئەم نمایشە و واتا لە مانگی پێنج، کۆتایی مانگی پێنج ئێمە دەست بکەین بە فرۆشتنی بلیت و ئیشاڵا نمایشی بکەین بۆ بینەران. ژمارەی بەشداربووان ئێمە گروپێکی میوزیکمان لەگەڵە کە شەش کەسە و چەند گروپێکی تریشمان هەیە، گروپی ئیداریمان هەیە و گروپی نواندنمان هەیە. بەڕێوەبردنی ئەم کاستە و نواندن و میوزیک ئەچێتە سنووری سەروو 30 کەس بۆ خوار 30 کەس، بە ژمارەیەکی دیاریکراو نیمانە، بەڵام ئەمە قوتابی پەیمانگان یا دەرچووی پەیمانگان؟ هەندێکمان دەرچووی پەیمانگان و هەندێکیان ئێستا هەر لەناو پەیمانگان، یانی یان دەرچووی ئەوێ بوون یان ئێستا کە لەوێ هەر لەوێ قوتابی پەیمانگان. باشە ئێستا مۆدیلێکی تازەیە ئەمە تێکەڵکردنی نواندن لەگەڵ مۆسیقا. بۆ ئێمە تازەیە یاخود ئەم نمایشانە هەر هەبووە؟ بەڵام بۆ ئێمە بۆ ئێمە هەستەکەم کەمێک تازە بێت. هەبووە بەڵام پێشووتر کار لەسەر نەکراوە، کار لەسەر ئەم ستایلە نەکراوە. ئیشەکەی من هەر بە ناوی خۆی زۆر تایبەتە بە میوزیک و گۆرانی و میوزیک و گۆرانی دەستێکی باڵای هەیە لەناو ئەم نمایشەیە. گۆرانیەکان هەمووی کوردین. کوردیە ئەولەر بە کوردی بێ. ئای گۆرانیەکان کێ دابەشی کردووە شعرەکانی کێیە؟ گۆرانیەکان سوودمان وەرگرتووە لە هەموو گۆرانیانەی کە بەشێک بوون لە بیرەوەری خەڵکی ئەم شارە یان خەڵکی ئەم کوردستانە و توانای دابەشکردنەوەی میوزیکەکەی و میوزیک دانان و یاخود ژەنینی ئەو میوزیکانە لەلای ئەو گروپی هونەری سنەوبەرە کە کاری میوزیکیان بۆ کردووە لەناو پەیمانگای ئەم گروپە هەیە. ئەوانیش هەر قوتابی پەیمانگان؟ بەڵێ لێرەوە دەستخۆشی تەواوم بۆیان هەیە چونکە زۆر ماندووم کردوون ڕۆژ هەبووە ناردوومن بە هەفتە مەسەلەن مادەیەکیان ئامادە کردووە کە هاتوونەتە وتم بەخوا بەدڵم نییە چەند قەیچێکی گۆڕین یانی هەموویان قوتابی زۆر بە توانان و لێرە دەستخۆشیان لێکەم ئەوانیش لەگەڵ ئێمە بەشدارن. زۆر باشە دەستان خۆش بێ ئیشەڵا کاتی نمایشەکە ئاگادارمان بکەرەوە پێمان خۆشەین سێریشی ئەکەین و دەستت خۆش بێ ئیشەڵا کاکە یاداشت من شتێکی ئەوتۆم نەماوە ئەگەر خۆت شتێکت مابێ حەز بکەی باسی کەیت. من سوپاستان ئەکەم. سوپاس بۆ تۆش. هیچی ئەوتۆم نەماوە لێرەوە دەستخۆشی لە هەموو ستافی تەلەفزیۆنی سلێمانی ئەکەم بە هیوام کە بەردەوام بن و گرنگی زیاتر بەن بەم بوارە وەک هەمیشە کە گرنگیتان پێیاوە دەستخۆشیتان لێ ئەکەم و زۆر سوپاستان ئەکەم. زۆر زۆر سوپاس بۆ ئەوەی کە ئەمڕۆ لای ئێمە میوان بووی زۆر زۆر سوپاس. زۆر سوپاس بۆ کاک یاداش یوسف کە بەڕێزیان دەرهێنەر بوون ئەمڕۆ لای ئێمە میوان بوو قسەو باسمان کرد لەسەر ئەزموونی کارە هونەریەکانی لەگەڵ ئەو ئاستەنگیانەی کە دێنە بەردەم دەرهێنەرە گەنجەکان لە ئێستادا. تا پڕۆگرامێکی تر هەر شاد بن خواتان لەگەڵ.